ابن عباس خوا لێیان ڕازی بێ ئەفەرمێ، ماڵی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کەنیزەکێکیان هەبوو بە ڕۆژ بە ڕۆژووە بوو، بە شەویش شەو نوێژی ئەکرد. کە عەرزی پێغەمبەری خوایان علیە الصلوة والسلام کرد پێیان وت، وا بە ڕۆژ بە ڕۆژووە و بە شەویش شەو نوێژەکا، فەرمووی، لكل عمل شرة ولكل شرة فترة فمن كانت فترته إلى سنتي فقد اهتدى ومن كانت فطرته الى غیر ذلک فقد هلک. ئەفەرمێ، ئەمەش حەدیسی صەحیحە لە صحیح الجامعە شێخی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ بە صەحیحی داناوە، ئەفەرمێ هەموو کارێک لوتکەی چوست و چالاکی هەیە، هەموو چالاکیەکیش سستی خۆی هەیە، جا هەر کەس سستیەکەی بە پێی دید و ڕێبازی من بوو ئەوە ڕێی ڕاستی نیشان دراوە و سەرکەوتووە بێ. هەر کەسێکیش سستیەکەی بە پێی دید و ڕێبازی من نەبوو ئەوە گومڕا ئەبێ. یانی پێغەمبەری خوا علیە سڵات وسلام ئەفەرموێ ئەو ئیشەی کە ئەیکەی زانستی شەرعی وەرت گرتووە لوتکەیەکی هەیە کە ئەڕۆی تۆ بەردەوام لەم زانستە شەرعە فێری، بەڵام ئەوەش بزانە لێرەشا دیسان سستیەک ئەبێ. تۆ قورئان ئەخوێنی لە قورئان خوێندنا لە سورەی بەقەرەوە یان لە ئەخیرەوە دەستت پێکردووە کە ئەگەیتە ئەو سورەتانەی باسی ئافرەتانی تیایە و نونی نسوەی تیایە یا نونی تەوکیدی ثەقیلەی تیایە ئەوانە لات قورسە بن ئەگەر بە حیفزیش بێ حیفز کردنەکەت لێرە کەمە بێت. ئەگەر زانستی شەرعیت وەرگرتووە کە ئەگەیتە تەڵاق و میرات یان شیر شیردان لێرەشا دیسان لەوانەیە کەم ببێتەوە. یەکێکی کە لە بابێکی ترا لێی کەم ببێتەوە کە هی جیهادەکەش ئەکەی لە ئیعدادەکەیا مەشق لە مەشق کردنەکەیا گورج و کۆڵ و مەزبووت ئەبی، دوایی لە بەرەی جەنگەکەیا لە بەرەی جیهادەکەیا سارد ئەبیتەوە. پێغەمبەری خوا عەلەیهی سڵات و سلام ئەفەرموێ هەموو کارێک لوتکەیەکی هەیە، لە هەموو کارێکیشا سستییەک هەیە، یەعنی سەقفی باڵای هەیە و بنەوەی خوارەوەشی هەیە، لەم مەسافەیا تۆ حەرەکەت کە. ئینجا ئەفەرمێ ئەو کەسەی کە لە حاڵەتی سستیەکەشا لەسەر دید و ڕێبازی من مابۆوە ئەوە سەرکەوتوو سەرفرازە. ئەو کەسەی لێرە ترازا، چونکە یا ئیهمالیەکا سستی و لێچوونەوەی بەسەرا دێ، یان ئەکەوێتەوە توندڕەویەکی تر، ئەو کاتەش هەر لەسەر ڕێبازی پێغەمبەری خوا نابێ علیە الصلوە والسلام. ئەمە یەکێکە لە هۆکارەکانی سستی و لێچوونەوە کە لە سەرەتاوە بە گەرمە تەریقەیی بە توندڕەوی گرتوێتی و پاشان تەحەمولی نامێنێ لە ڕووی ئیمانیەوە کز ئەبێ، چوست و چالاکیەکەی کەم ئەبێتەوە، لە ڕووی دەروونیەوە سست ئەبێ، خوای پەروەردگار یارمەتیدەری ئێمەش و ئێوەش بێ ئەو سستی و لێچوونەوەیەمان بەسەرا نەهێنێ، خوای پەروەردگار وەلمانا بێ بە ڕەحمەتی خۆی یارمەتیدەرمان بێ و هیدایەتمان بدا، بە نوری خۆی بەرچاومان ڕۆشن کات و تێمان گەیەنێ لە دینەکەی و یارمەتیدەرمان بێ بۆ ئەوەی لە دیندارێتیەکەمانا چوست و چالاک بین. اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.